ئەوەی کە ئێمە قسەەکەین ئەوەی جێبەجەیەەکەین هاوشێوەی ئەو بووکە لە بەریتانیا جێبەجێکرێ ئەمە بەڕاستی بۆ من شانازیە بۆ ئەوی بەڕێز شانازیە بۆ پارێزگای سلێمانی و شاری سلێمانی شانازیە بەڵام ئایا ئەمە هەموویەتی بێگومان نەخێر ماڵمانە ئەرکمان زیاترە بەرنامە دانین بۆ ئەوی وەڵامدانەوەی هەموو مناڵان وەڵامدەرەوەی هەموو مناڵانی ئۆتیزم بین دایک و باوکەکانیان بین بەڕاهێنانی مناڵانی ئۆتیزم تەرخانکردنی پارەی هاوکاری کە بەداخەوە لە 2013ەوە ئەو هاوکاری کۆمەڵایەتیانە لەلایەن حکوومەتەوە ڕاگیراوە ئێمە ئومێد دەکەین داواشەکەین کابینەی تازەی حکوومەت ئەم بابەتە یاساییە بە هیچ جۆرێ ڕانەگرێت 150,000 بۆ مناڵێکی ئۆتیزم کەمترین داواکاریە کەمترین پشتگیری حکوومەتە کە لە بواری مادیە هیوادارین کابینەی تازە بتوانێت بەم ئەرکە هەستێ پاشان سنتەری کەشمان پێویستە لە شاری سلێمانی کە هاوشێوەی ئەم سنتەرە و ستافیشمان پێویستە هەم ئەم ستافانەی ئێستە جێگیرکەین هەم ستافی زیاتریش دامەزرێنین بۆی بەڕاستی لە ئاست مەسئولیەتی قانونی وجدانی ئەخلاقیا بین بۆ منداڵە خۆشەویستەکانمان ئەوانەی کە گیرۆدەن بە ئۆتیزم و بۆ دایک و باوکی ئۆتیزم کە بەڕاستی زۆرێکمان لە نزیکە وازانین معانات و ئێشوژانیان چەند قورسە و ئەرکێکی چەند قورسیان لەسەر شانم بۆیە بە پێویستی ئەزانم بە ناوی برای بەڕێزم کاک دکتۆر ڕەڤاڵە ئەبوبەکریشەوە جارێکی تر بەخێرهاتنی ئێوە بکەم و پاڵپشتی خۆمان بۆ مناڵانی ئۆتیزم و بۆ دایک و باوکی ئۆتیزم دووپات کەینەوە لە بەڕێوەبەرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی و سپاسی برای بەڕێزم کاک ئازاد سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلێمانی یەکەم کە حزووری هەیە جارێکی تر تاکید دەکەمەوە کە ئێمە لە سلێمانی هەموو هەوڵێکی خۆمان ئەدەین بۆ ئین لە ئاست داواکاری لە ئاست خواستی هاوڵاتیانی دایک و باوکی مناڵانی ئۆتیزما بین بە خۆشحاڵیەوە کە ئێمە لە 11 ستافەوە ژمارەی ستافەکانی ئۆتیزم گەشتۆتە ئێستا 41 ستاف خەڵکی شارەزا بەتوانا دەرچووی کۆلێجە پەیوەندیدارەکان 30 لەو ستافانە لەلایەن برای بەڕێزم کاک دکتۆر ڕەڤاڵە ئەبوبەکر بە هەوڵێکی خێرخوازانەی خۆی دامەزراون کارەکەین بۆ ئەوەی کابینەی داهاتووی حکوومەت ئەم ستافانە جێگیرکە بە هەمیشەیی موەسساتی حکوومەت هەمیشە چاوی لە دەستی خێرخوازان نەبێت ئەگەرچی خێرخوازانیش ئەرکیانە پابەندیەکی ئەخلاقی و قانونیە بەرامبەر وڵاتەکەی خۆیان هەر هاوکاریەک پێشکەشکەن بەڵام گرنگە ئەوەی کە بناغەیە حکوومەت داینێ پاشان چاوەڕوانی هاوکاری دەستگا و لایەنە خێرخوازیەکان بێت جارێکی تر بەڵێنەدام کە ئێمە لەگەڵ منداڵانی ئۆتیزم و خانەوادەکانیانە بمێنینەوە و پاڵپشتیان بین پشتگیریان بکەین و ئەوەی بۆمان بکرێت لە سنووری پارێزگای سلێمانی درێغی نەکەین ئەوەشی کە بە ئێمە ناکرێت بە دواداچوونی بۆ بکەین راپۆرتی زانستیانە پیشەییانە بابەتیانە ئاراستەی وەزارەتە پەیوەندیدارەکان بکەین بۆ ئەوەی مناڵانی ئۆتیزم هەست بە تەنیایی نەکەن خانەوادەکانی ئۆتیزم هەست بە تەنیایی نەکەن و مناڵانی ئۆتیزم بە چاوێکی ئاسایی لەلایەن کۆمەڵگەەوە تەماشایان بکرێت سپاس بۆ کۆلێجی پەرستاری زانکۆی سلێمانی سپاس بۆ گۆشەی ئەمریکی لە زانکۆی سلێمانی دەستخۆشی لە سەنتەری ئۆتیزم بۆ سازدانی ئەم مەراسیم و ئەم پانێڵ و دیدارە زانستیە و زۆر سپاس بۆ هەموو لایەکتان